بێگومان دەم و ددان یەکەم شت کە یەکێک قسەت بۆ ئەکات و لەوانەیە سەرنجت ڕابکێشێت دەم و ددانیەتی کاتێک کە دەم و ددانێکی جوانی هەبێت هەر لە خۆتەوە سەرنج ڕاکێشتر دەبێت کەسە بەلاتەوە بەڵام زۆر جار هەندێک کەس هەیە کە ناڕاکی لە دانیدا جگە لەوەی کە سیمایەکی ناشرینی هەیە یاخود سیمایەکی نەشازی هەیە زۆر جار کێشەی بۆ دروست ئەکا لە ڕووی تەندروستیەوە چ لە ڕووی شێوازی قسەکردنەوە یاخود لە ڕووی شێوازی خواردن و خواردنەوەکانەوە ئەمەش لەوانەیە کێشە بۆ ئەم کەسە دروستکا بەهۆی ئەو ناڕێکی کە لە دانیدا هەیە ئێمە گفتوگۆ دەکەین لەسەر شێوازی ناڕێکی دان زین ئایا چەند جۆر ناڕێکی دان هەیە و ئەو شێوازانەی لە چارەسەرکردنی ناڕێکی داندا بەکار دەهێندرێن چەند ڕێگای جیاوازی هەیە و لە چ تەمەنێکەوە ناڕێکی دان دووچاری کەسەکە دەبێتەوە و هۆکارەکان چین بە وردی باسی ئەم بابەتە دەکەین با میوانداری دکتۆر بەختیار ئازاد ماستەر لە ڕاستکردنەوە و شەویلگە و شەویلگەدا کە لە ستۆدیۆ لە ئەو کاکتۆر بەخێر بێ سپاس بۆ ئامادەبوونت لەگەڵمان بەخێر بێ کاکتۆر با یەکەم جار بزانین ئایا بە چ شێوازێک یاخود بە چ نەگونجاوێکی دان دەوترێت ناڕێکی دان و هۆکارەکانیشی چین؟ زۆر باشە پێشەکیەکی زۆر جوانە باس کرد ئەوەی کە تێبینی کراوە لە توێژینەوە تازەکانە کاتێک کە کەسێک سەرنجی کەسی بەرامبەر ئەیات یەکێک لەو شتێک کە دیقەتی ئەیات دانەکانێتی بۆ پرسیارەکەت کە هۆکاری ناڕێکی دانەکان جۆری جۆرەکانی ناڕێکی دانەکان چین چوونە سەریەکی دانەکان بەوازحی دیارە کە دانەکان زۆر زۆرشنە سەرێک و لارە بن ئەوە یەکێکە لە جۆرەکانی ناڕێکی یان بە عەکسی ئەمە شاشی دانەکان، ئەو کەسانەی کە دانەکانیان زۆر دوورن لە یەکەوە ئەوەش جۆرێکی ترە، یان جووت نەبوونی دانەکان، شەویلگەی سەر و خوارەوە بەینێکی زۆریان هەیە، بە ئاسانی لێوە زمانی کەسەکە یەتە دەرەوە یان هەوا یەتە دەرەوە پیتەکانی بە باشی بۆ ناوترێ، ئەوانە جۆرەکانی ناڕێکین دانەکانن، ناڕێکیەکی تریشمان هەیە کە پەیوەندییە بە شەویلگەکانەوە، کەسی وامان هەیە شەویلگەی سەرەوەی زۆر لە پێشەوەیە، شەویلگەی خوارەوەی لە دواوەیە، یا هەمانە بە پێچەوانەوە شەویلگەی خوارەوەی زۆر لە پێشەوەیە، شەویلگەی سەرەوەی لە دواوەیە. ئەوانە جۆرەکانی ناڕێکین بە گشتی. ئەمە تەنها بابەتی جوانکاریە یان گرفت بۆ کەسە دروستەکە کە ناڕێکی ددانی هەیە؟ بەڵێ وەڵا وەکو بەرچاوڕوونیەک بۆ ئێوەش و بۆ بینەرانی کەناڵەکەشتان مەبەستی ڕاستکردنەوەی دانەکان تەنها جوانکاری نییە توانین بڵێن جوانکاری یەکێکە لە مەبەستەکان کە ڕاستکردنەوەی بۆ ئەنجامەدرێت ئەوەی کە وازحە لە لای هەموو کەس کرداری هەرسکردن یەکەم step یەکەم خەتوەی هەنگاوی هەرسکردنی خۆراک لەناو دەما دەست پێکات ئەو کەسانی کە دانەکانیان ڕێک نییە خواردنەکانیان بە باشی بۆ ناجوورێت کە خواردنەکەی بە باشی بۆ نەجوورێت لیکە ڕژێنەکان کەمتر نیشەکەن لیک کەمتر دەرێت ناچار خواردنەکە بە ساغی بڵێن بە گەوری ئەچێتە خوارەوە ئەو کاتە گەدە ئەبێ هەستێ بەم کرداری هەرسکردنە گەدەی ئەزیەتی ئەبێ و کەسە ترشەڵۆکی زیاتر دەرێت تووشی کێشەکانی هەرس و کۆندامی هەرس و ترشی مەعیدە ئەوانە بن لەبەرەوەی یانی ئەمە یەکێکە لە ڕێگاکان هۆکاری تریشەیە کە ڕاستنی دانی بۆ ئەنجامەدرێ قسەکردن ئەو کەسانی کە دانەکانیان ناڕێکە ناتوان پیتەکان بە جوانی دەرببڕن یانی ناڕێکی دانەکان تەنها لەبەر جوانی نییە بۆ قسەکردنە بۆ جوینە یان ئەو کەسانی کە دانەکانیان ناڕێکن دانەکانیان بە تەواتی بۆ جووت ناکرێت کە دانەکانیان بە جوانی بۆ جووت نەکرێت ماسولکەکانی شەویلگە و ڕوویان کێشەی بۆ دروست دەبێ ماسولکەکانیش بەستراونەتەوە بە کەللەی سەرەوە ناچار کەسەکە بەردەوام هەستەکا بە ئازارێکی کەم و بەردەوام لەگەڵیا بێ جاری واش شەو خەوتنی تێکا کە شەو خەوتنی تێکا کەسەکە بە باشی ناخەوە ئەو شتە زۆر وازحە ڕۆژی دوای ئەوە کەسەکە کە یعنی ڕەنگدانەوەی ئەبێ لە ژیانی کەسەکە کەواتە توانین بڵێم ناڕێکی دانەکان پەیوەندی بە زۆر شتەوە هەیە لەوانە کرداری هەرس قسەکردن یان ژیانی شخصی کەسەکە بە عام. دکتۆر بەختیار ئایا ئەو هۆکارانەی کە واکەن کەسێک دانی ناڕێک بێت پەیوەندی بە چیەوە هەیە ئایا لە تەمەنی مناڵیەوە ئەم کەسە دانی ناڕێک بووە یاخود بە چ هۆکارێک ناڕێکی لە دداندا دروست دەبێت؟ ناڕێکی هۆکاری زۆر زۆرە یەکێ لە هۆکارە سەرەکیەکان جێنەتیکە بڵێن بۆ ماوەیە کەسەکە سەیرەکەی بە خێزانی بە بۆ ماوەی ئەوان هەیە کێشان لە شەویلگیانە شەویلگی بچووکترە دانەکانی گەورەترە جیان نابێتەوە ناچار دانەکان ئەچنە سەر یەکتر بۆ ماوەی زۆر زۆر دەورەبینێت هۆکاری تر هەیە هەندێک خوی خراپ کە لە کەسەکە هەیە بە تایبەتی لە مناڵیە کەسەکە پەنجامژێ بۆ ماوەیەکی زۆر پەنجەمژین تا دو سێ ساڵ ئەوانەش لەوانەیە کێشەی نەبێت لە دوای سێ ساڵ چوار ساڵ ئەوانەی تر وردە وردە کاریگەری لەسەر دانەکان دەرەبێ یا ئەو کەسانی کە مەمکەوشکە بۆ ماوەیەکی زۆر بەکارێنن یان شیرە خۆن بە بتڵ تا ماوەیەکی زۆر هەر بەردەوامە بن ئەوانە مینە یان کەوتنی دانەکان پێش تەمەنی خۆی دانی وامان هەیە بۆ نمونە بێ لە تەمەنی دە ساڵ یانزە ساڵی بکەوێت بەوەنەی خزمەت نەکردنی دانەکە یان بە بۆنەی بەرکەوتنی زەبرێک حادیسەیەکی سەیارە شتێک دانەکە پێش تەمەنی خۆی ئەکەوێت کە ئەکەوێت دانە شیرەکە دانە میشەیەکە بە ناڕێکییەت کەواتە خۆ خراپەکان وەکو وتمان پەنجەمژین یا هەناسەدان بەدەم ئەوانە کە خۆی خراپن ئەبنە هۆی ناڕێکی دانەکان یان بۆ ماوەیی یان کەوتنی دانەکان بە هەر هۆکارێک بێت. لە مستەقبەلا باشە ئەبێ بە ناڕێکی باشە دانێک. دکتۆر ئەگەر دانی شیری منداڵێک بۆ نمونە ناڕێکی هەبوو منە چوبوونە سەر یاخود شاش بوو مەرجە بۆ ئەوەی کە دانی هەمیشەیشی بە هەمان شێوە بێتەوە؟ نا بەو جۆرە نییە نەوەڵا دانە شیریەکان ڕۆڵێکی زۆر زۆر گرنگیان هەیە لە هاتنی دانە هەمیشەییەکانە بۆیە پێویستە چاودێری بکرێن لە کاتی خۆیان پڕ بکرێتەوە گە بە پڕکردنەوە چارەسەر نەکرا بکێشرێت بەڵام لە دوای کێشانەکە پێویستە بۆی شوێنەکەی بە پارێزرایی بمێنێتەوە تا کاتی هاتنی دانە هەمیشەیەکە ئامێرێکی تایبەتێ پێوتێ ماوە پارێز ئەو ئامێرە دابنێت تاوەکو کاتی هاتنی دانە هەمیشەیەکە. کاک دکتۆر لە چی تەمەنێکەوە ئیتر هەست بە ناڕێکی مناڵ دەکرێت و ئیتر پێویست بە ڕێکارەکانی تەلدانان و ئەو چارەسەرانە دانرێت کە بۆ ڕێککردنەوە بەکارێت؟ لە تەمەنی حەوت ساڵیەوە لەو کاتەی کە یەکەم دانی هەمیشەیی سەر دەرێنێت باشتر وایە دایک و باوکەکان مناڵەکانیان بێنن بۆ لای دکتۆری دان ڕاستکردنەوە. یانی لە تەمەنی حەوت ساڵیەوە ئەتوان بێنن؟ بەڵێ بەس بۆی ڕوون بێ لە لای ئێوەش و لای خەڵکی تریش یانی لە تەمەنی حەوت ساڵی ئەمە دان ڕاستکردنەوە تەل دانانێین بۆی یانی ڕوون بێ لای هەموو کەس چونکە دانە شیرەکان تەلی بۆ دانانرێ بەڵام لەو تەمەنە ئەمە ئەتوانین هۆکارەکەی دەستنیشانکەین کە بۆچی ئەم دانانە ناڕێکە بن لە مستەقبەلە یان ڕێگری بکەن بەڵێ ڕێگری لە هۆکارەکەی کەین یان ئەتوانین لەو تەمەنە کۆمەڵە ئامێری تایبەت هەیە بەکاری بێنین کە گەشەی شەویلگەی زیاتر کەین یان خاوتر کەین چونکە جاری وایە کەسێکە شەویلگەی خوارێ زۆر سەریع گەشاکە بن ناچار بین ڕایگرین سەرەوەی زیاتر بێ خوارەوەی کەمتر بێ بەو جۆری کە خۆمانمانە لەو تەمەنە ئەتوانین گەشەی شەویلگەکانی دەستکاری بکەین یا ئەوانەی کە شەویلگەی سەران تەسکە ئەتوانین بە ئاسانی فراوانی کەین لە تەمەنی حەوت تاوەکو هەشت و تا دوانزە ساڵی لەو تەمەنە بە ئاسانی بۆمان فراوان ئەکرێ ئەگەر نا لە تەمەنی گەوریا بێ بە نەشتەرگەری شەویلگەکانی بۆ دەستکاری تۆزێ بکرێ. مناڵ گرفتی ئەوەشی هەیە ئایا ئەو ئامێرانە دائەنێ هەستەکەم دایک و باوک زۆر جار گرفتی لەگەڵ منداڵەوەیە کاتێک دکتۆر ئەو ڕێکارانەی بۆ دانێ لە تەمەنێکی بچووکە زۆر کەم گوێڕایەڵی دایک زۆر باوکەکەن. ڕاستە ئەو کێشەیەمان هەیە بەڵام ئێمە دوو جۆر ئامێرمان هەیە کە بۆیان هەندێکیان سابتن کە پەیوەندی بە کەسەکەوە نییە بۆی چەسپەکرێ بە دانەکان یان بە مەڵاشویعی ناتوانێت دەری بێنێ یان شتێک هەشمانە نەخێر جوڵاوە لە جوڵاوەکە بەڵێ کێشەی زۆرمان بۆ دروست دەبێ کەسەکە ئەڵێ بەکاری نانێ لە دەمی ناکات ئەو کاتە بەڵێ ڕێک وایە لەگەڵ دایک باوک کێشەمانێ. زۆر باشە شێوازی چارەسەرکردنەکان بەپێی جۆری ناڕێکیەکە دەگۆڕێت یاخود هەموو شێوازی ناڕێکیەکان یەک جۆر چارەسەریان هەیە؟ بەڵێ ناڕێکی وامانەیە پەیوەندی هەیە بە شێویلگەکانیشەوە ناچارە بین ئەو کاتە تەلیشی بۆ دابنێین و نەشتەرگەری شێویلگەشی بۆ ئەنجام بەین بەڵام ئەوانەی کە ناڕێکەکانیان کەمترە تەنها ئەتوانین بە دانانی تەل بە چەند مانگێک یان بە ساڵە ساڵ و نیوێک بە گوێرەی ئەوی کە ناڕێکیەکەی چەنە زۆرە کەمە هەر بە تەلەکە ڕزگاری بێ بەڵام جاری وایە نەخێر شێویلگەکانیش پێویستە دەستکاری بکرێت نەشتەرگەری پێویستە بێت لەگەڵ. باشە کەمترین ماوەی دانانی تەل بۆ ئەوەی ئەنجامێک بدا بەدەستەوە چەنێکە؟ ڕاستی ئێمە بە عام بە عام بە چارەسەرخوازەکان ئەڵێین لە ساڵێک بۆ دوو ساڵی پێچێ بەڵام ئەمە قەرارێکی قورسە جاری وایە کەسەکە ڕێنمایەکان جێبەجێ ناکات کە ڕێنمایەکان جێبەجێ ناکات لەو ماوەیە زیاتری پێچێ هەشمانە نەخێر گوێڕاڵە بە ڕێنمایەکانە بەڵێ بزەبت لەو کاتە تەواو ئەبێ کەواتە بە گشتی یانی ئەتوانین بڵێین لە ساڵێ بۆ دوو ساڵە تەواو بێ هەندێ حاڵەتیشمان هەیە کە بڵێین ئاسانترە یا تەمەنی کەسەکە گونجاوە تەمەن و ڕەگەزی کەسەکە گونجاوە جاری وا بە شەش حەوت مانگیش تەواو ئەبێ بەڵام بە شێوەیەکی گشتی ساڵێک بۆ دوو ساڵ. باشە کاک تۆر ئێمە بۆ ڕێکخراوی دانەکان هیچ بابەتێکمان هەیە پەیوەندی بە تەمەنەوە هەبێ یان دایک و باوک ئەڵێ تازە با دانەکانی دەربێ مناڵەکەم ئەو کاتە ئەچم ڕێکاری بۆکەم یان لە هەر تەمەنی و ساتێکا کە ئەم منداڵە یان هەر مرۆڤێک ناڕێکی بینی پێویستە یەکسەر چارەسەر ڕێکاری ئەنجام بدا. وەڵای ئەو بیرۆکەیەکی غەڵەتە لە لای خەڵک دروست بووە ئەڵێن تا نەبێ بە 18 ساڵ تا گەورە نەبێ پێویست ناکات دان باس کردن بەڵێ ئەوە زۆر ڕۆژانەش هەرێ لە لای خۆمانە وتنەوەی ناکەن بەو جۆرە نییە ئەسڵەن پێش 18 ساڵی بکرێت زۆر زۆر باشترە ئەشتوانرێت دوای 18 ساڵ و لە هەر تەمەنێکی تریشا بکرێت یعنی تەمەن ڕێگر نییە لە ئەنجامدانی ڕاستکردنەوەی دانەکان بە مەرجێک کەسەکە پووک و ئێسقانی دەوری دانەکانی کێشەی نەبێ. لە هەر تەمەنێکا بێ هەر ئەکرێ، بەڵام لە تەمەنی مناڵی و گەنجیا تەبعەن بە دڵنیایی نەتیجەیەکی باشتری ئەبێ، کاتێکی کەمتری پێویست ئەبێ. دکتۆر زۆر جار بۆ ئەم ڕێکاری ددانەکان پێویستە کە دانی تر دەربێ ئایا بۆ هەموو حاڵەتێ وایە لە چ حاڵەتێکا ئێوە پەنا بەنە سەر ئەوەی کە دانی تر دەربێنن؟ وەڵا ئەوە یەکێکە لە بڕیارە قورسەکان کە مەسەن دکتۆری دان ڕاستکردنەوە پێویستە بیات ئەو کەسانەی کە یەن مەسەن قەرەباڵخەکان زۆر زۆرە دانەکانیان زۆر زۆر لەسەر یەکە جێگەی نابێتەوە ناچارە بین دوو دانی ساغ دەربێنین کە هەم هەواڵێکی ناخۆشە بۆ کەسەکە کە پێی ئەڵێ دوو دانی ساغت ناچار بۆ دەربێنین هەم بۆ ئێمەش کە پێمان خۆش نیە چونکە پرۆسەکە درێژتر ئەبێتەوە ئیشەکە تۆزێ سەختتر وا نابێ بەڵام بڕیارێکی پێویستە کە بدرێت چونکە جاری وا ئەوەندە دانەکانی لەسەر یەک و ناڕێکن بەبێ کێشانی دانەکان بە هیچ جۆرێک ڕێک نابێتەوە. زۆر باشە دکتۆر باسێکمان لە چارەسەرکان بۆ بکەی بەپێی جیاوازی ناڕێکیەکان چ جۆرە چارەسەرێک بۆ منە بۆ شاشی دان یاخود بۆ چوونە سەرێکی دانەکان بەکاردێنرێت؟ ئەوەی کە ئێستا لە وڵاتی خۆمانە باوە بە زۆری کە ئەکرێت دانانی نقێمەکان و تەلی سەر دانەکانە بەڵام لە لامان کاتە ڕێگای تریش هەیە ئێستا بۆ نمونە ئەو کە ڕێگایکی باو و سەردەمیانە لە هەموو وڵاتەکانی تریشا هەیە clear aligner ی پێڵن کیفی شەفاف کیفێکی ئاوێ لەسەر دانەکان دانرێ بە تایبەتی بۆ مەسەلەی ئەو شاشی دانان ئەوە زۆر زۆر یارمەتیدەرە خێراترە زووتر تەواو بێت نابینرێت هاوکاری نەخۆشەکە مەسەن باشترە دەرێنێ نانەخوا بە ئیسراحەت و دانێ شۆر لە دەمێک هاتوانە یعنی بۆ حاڵتە قورسەکان وانی کە ناڕێکیەکانیان زۆر زۆرە تەل و نقێمی سەر دانەکان دانین بۆ ئەنەشی کە ئاسانیان بۆ شایشتێکی کەمانەی لە بین دانەکانیانە بۆ کیفە نادیارە بە aligner بووان چارەسەرەکەین. کاک دکتۆر ئەو بابەتانی کە بۆ ڕێککردنەوەی ددان ئەنجام ئەدرێ مادەکان ئایا بەپێی نرخەکانیان یان بەپێی quality ئەو مادانە کاریگەری لەسەر ڕاستکردنەوەکە ئەبێت؟ بە دڵنیایی بواری پزیشکیش وەکو هەموو مەجالەکانی تر ئەو مادانی کە بەکارێت تاوان quality باشتر و کەم کەم باش و ئانە هەیە سپاس بۆ خوا ئێستا لە وڵاتی خۆمانەوە موادانی کە بەکارێن بە شێوەیەکی عام هەمووی بە quality control ەیەت وەزارەتی تەندروستی چاودێری ئەکات مەوادی باش و چاکن و هەمووی لە quality و ستانداردی بەرزە. لە ڕووی تێچووکانەوە توانین بڵێین تێچووکی زۆری تێچێ بۆ کەسانی کە ڕێککردنەوە ئەنجام ئەدەن؟ بەڵێ ئەگەر بەراوردی کی تەل و aligner ەکە بەڵێ ئەوان کیفە ئاوییەکە کە پێوتە کیفی نادیار ئەوان نرخەکەی زیاتر تاوەکو هەستەکەی هەر ئەمەش کاریگەری وەی نییە کە خەڵک زیاتر پەنا باتە بەر تەلەکان؟ تەلەکە وەڵا ئەوە وەکو عەرزم کردی یەکەم بڵاوە لە ناو خەڵکە خەڵکەمی پێی وایە چونکە تا ئێستا خەڵکێکە لەوانە بڕوای بۆ نەبێت کە ئەو کیفە بەڵێ بتوانێت بەڵێ ئەوە زۆر دەورە بینێ نرخەکەش بەڵێ ئەمان هەرزانترە بەراورد بەوان زۆریش هەرزانترە نرخەکەی. باشە دکتۆر چارەسەری ڤینیر و laminate لە چ کاتێکدا بەکار دەهێندرێت ئەم دوو بابەتە؟ ڕاستی لە پسپۆرەکەی منا نییە بەڵام ئێستا خەریکە یەتە ناو مەجالەکەی ئێمەشەوە چونکە ئەو کەسانی کە دانەکانیان ناڕێکن ڕێگە ڕاستەکە بۆ ئەوانەوەیە کە تەل دابنێن دانەکانیان ڕێککەنەوە بەڵام بەداخەوە لە هەندێک شوێن جاری وایە لە بری دانەکانیان بۆ ڕێککەنەوە بە تەل پەنا بەنە بەر تاشینی دانەکان لێگرتنی دانەکان و دانانی ئەو ڤینیر و laminate ە لەسەری یعنی تەعویزی ئەو ناڕێکیە بەو laminate ڤینیراکەنەوە بەڵام لە ڕاستیا خۆی بەو جۆرە نییە گوناحە دەستکاری دانەکە بکرێت باشتر وایە کە تەل دابنرێت دانەکان ڕێک بکرێنەوە. زیاتر ئەچێتە بواری جوانکاریەوە ڤینەر و بالضبط ڕێک وایە بەڵێ پسپۆڕی دکتۆری جوانکاری هەن ئەوانیش هەیە. کاک دکتۆر کاتێک کەسێک ئێوە بڕیاری ڕاستکردنەوەی بۆ ئەدەن چی جۆرە پشکنینێکی بۆ ئەنجام ئەدەن یان چ ڕێکارێک هەیە بۆی کەسەکە بیگرێتە بەر لەو یەکەم جار کە یەتە لای ئێمە ئەمە سەیری دانەکانی بۆ کەین بزانین گونجاوە بۆ دان ڕاستکردنەوە یان نا دوای ئەوەی نێرین پشکنینی بۆ ئەکرێت بە تیشک OPG پێڵن دوو جۆر ئەشیعەی بۆ ئەگرین سەیری ئەشیعەکان ئەکەین لێکدانەوەی بۆ ئەکەین بۆی بزانین شەویلگەکانی سەرەوە خوارەوەی چۆن چۆنیە ئێسقانی دەوری دانەکانی ڕەگی دانەکانی ئەینێرین بۆ پشکنینی ڤایرۆسی دوای ئەوانەی کە هەموو ڕێکارانە تەواوکات مەعیدێکی بۆ دانرێ ئیشی بۆ ئەکرێت. باشە با باسێکیش لە نەشتەرگەری شەویلگەکە بکەین ئایا ئەمە چۆن چۆنی ئەکرێت و پێویستی بە چ ڕێکارێک هەیە کە ئێوە بە نەخۆشەکەی ئەڵێن بیگرێتە بەر؟ ئێمە کەسەکە کە یەتە لامان لە دوای کە پشکنینی بۆ کەین بە بینین و بە تیشک بۆمان دەرەکەوێت کە کێشەکە سەبەبەکەی لە شەویلگەکانیەتی یان تەنها لە دانە ئەگەر لە دانە بێت تەنها بە تەلەکە چارەسەرە بێت ئەگەر کێشەکە لە شەویلگەکانیشا بێت ڕاوێژەکەین بە پزیشکی پسپۆڕی شەویلگە و ڕوو ئەوان پزیشکی نەشتەرگەری شەویلگە و ڕوون لەگەڵ ئەوانە بەیەکەوە ڕاژەکەین و ئەگەین بە نەتیجەیەک کە پێویستە ئەم کەسە نەشتەرگەری بۆ بکرێت جاری وایە قەرارەین یەکەم جار تەلەکەی بۆ دابنرێت چەند مانگێک تەلەکەی لە دەما بێت تا دانەکانی تۆزە ڕێکەبنەوە ئینجا نەشتەرگەریەکە ئەنجام بە جاری وایە بە پێچەوانە یەکەم جار نەشتەرگەریەکەی بۆ ئەنجام بدرێت ئینجا تا ڕاستکردنەوەکەی بۆ کرێت ئەوەش بە ڕاوێژی هەردوولا. نەشتەرگەریەکە نەشتەرگەیەکی قورسە یان شێوازێکی ئاسان؟ بەڵێ بە بەنجی عام ئەکرێ بەڵێ ڕۆڵە تۆزێ قورسە جاری وایە هەردوو شەویلگەکە پێویستەکە جاری وایە یەک شەویلگەیە ئەو کاتانەی کە هەردوو شەویلگەکە پێویستەکە هەردوو شەویلگەکە بە wire و بە تەل و شت ئەبەسترێتەوە بەیەکەوە نزیکی مانگێک کەسەکە خواردنی زۆر زۆر قورسە بێت زۆربەی جار شلەمەنی ئەخوا لە ڕێگەی قەسەب و شتی واوە ینی قسەکردنی ناخۆشە بێت ناتوانێت بچێتە دەرەوە ناتوانێت شتەکانی ژیانی ڕۆژانەی خۆی بەکاربێنێ خواردنی زۆر ناڕەحەتە بەڵێ ڕۆڵا بەشی خۆی ناڕەحەتی ئاوسانی بۆ دروستە بێت ئەو کێشانەی هەیە لە سەرەتایە. کاک دکتۆر لە حاڵەتەکانی ڕێککاریە ئایا تا چەندێک سەردانی کردنەوەی دکتۆر و بەدواداچوون بۆ ئەم ڕاستکردنەوەیە گرنگە و ئێوە لە کاتی سەردانیەکانە چی بە نەخۆش ئاڵدەن لەو کاتەیە؟ ئێمە هەموو جار بە نەخۆشەکان ئەڵێن ئەبێت چوار بۆ شەش هەفتە یعنی مانگێک تا مانگ و نیوێک سەردانمان بکاتەوە بەڵام جاری وا لە وڵاتەکە خۆ خۆتان ئەزانن کەسەکان مشکیلە و شتەوەنە زۆرە جاری وا ناتوان لە کاتی خۆیان سەردان بکاتەوە ئەگەر سەر لە کاتی خۆشیان سەردان نەکا بەڕاستی پرۆسەکەی درێژتر دەبێتەوە یعنی لەو کاتی کە بۆ دانراوە تەواو نابێت کاتی زیاتری پێویستە بێت بەڵام بە شێوەیەکی زانستی خۆی چوار هەفتە بۆ شەش هەفتە پێویستە کە سەردانمان کە کە سەردانمانەکە ئەمە تەلەکانی بۆ گۆڕین بۆی تونگەکەینەوە ڕێنمایەکانی بۆ دووباراکەینەوە چی بخوا چۆن بیشوە ئەوانە زۆر زۆر مهمە بۆ لای ئێمەوە کە پێویستە خواردنی نەرم بخوا خواردنە ڕەق و جیڕەکان واز لێبێنێ خواردنی گازی و ترش و ئەوانە واز لێبێنێ دانەکانی بە مەزبووتی بشوات دوای هەموو ژەمەکان شەوان پێش خەوتن هەر جارەی چوار پێنج دەقەی پێ بچێت لە بەردەم ئاوێنەیا بێ بەو شێوازە بێت کە ئێمە پێڵێن چونکە بەڕاستی هەم هەویری دانەکە هەم فڵچەی دانەکە لە کاتی دان ڕاستکردنەوە جیاوازن وەکو هەویری ئاسایی نییە وەکو فڵچەی ئاسایی نییە حتا تەنانەت فڵچێکی بچووکی بۆ بینی دانەکان هەیە ئەوەشی ئەینێ و فێریەکەین چۆنی بەکاربێنێت لەبەرەوە شتنی دان لە کاتی تەلا جیاوازە لەگەڵ کاتی ئاسایی کە کەسە تەلی لە دەمانە. باشە دکتۆر خواردنەوەی سارد و گەرم کاریگەری لەسەر دانانی ئەو تەلە هەیە؟ ئەبێت وریای خواردنەوەکان ئەوە بێت؟ شتێکی زۆر زۆر وردە بەڕاستی یعنی توێژینەوە کراوە کە مەوادە گەرمەکان ئەتوانن کاریگەری بخەنە سەر ئەو تەلەی کە دائەنێین چونکە ئەو تەلە لە مەوادێک دروست دەکەن نیکڵ تیتانیەوە ئەگە خواردنی تۆزێ گەرمانە بەڵێ بەڵام شتەکە زۆر وردە زیانەکەی ئەوەنە زۆر نییە کە باس بکرێت بەڵام خواردنی شتە ساردەکان بەڵێ تۆزێک ئازار کەمتر ئەکاتەوە چونکە ئەو نەخۆشانەی کە ئێمە تەلیان بۆ داین لە چەند ڕۆژی سەرەتا کە هەست بە ئازارێکی کەمەکەن لەبەرئەوە ڕێنماییان ئەکەین کە شتی سارد بخۆن شتی شل بخۆن شتی نەرم بخۆن بۆی ئازارەکان کەمتر بێت. لە دوای لابردنی تەلەوە چ ڕێکارێک هەیە بۆ ئەمە ڕاستکردنەوەی ددان؟ خەتوەیەکی زۆر زۆر گرنگە و کێشەی ئێمەیە لەگەڵ نەخۆشەکانا بەڕاستی یانی ئەوان پێیان وایە کە تا ئەو ڕۆژەی تەلەکەی لە دەمایە لێکرێتەوە ئیتر هیچ ئیشێکی نامێنێت لە کاتێکا بەو جۆرە نییە نیوە بە نیوە یعنی نیوەی ئیشەکە ئەو کاتێک کە تەلەکەی نیوەی دوای ئەوەی بیپارێزین بۆی نەگەڕێتەوە شوێنی خۆی ناچارە بین شتێکیان بۆ دانێن کە پێوتێ retainer لە دوای لێکردنەوەکە retainer ەکەش دوو جۆرە یان تەلێکە لە دیو ناوە تەلێکی زۆر باریکە دانرێت هیچ دیار نییە بە موادێکە چەسپێنرێ بە ڕووی دانەکان و لە دیوی ناوەوە یان کیفێکی ئاویە قاڵبێکە بۆی دانین لە سەر ڕووی دانەکانی کیفە ئاویەکە لە چەند مانگی سەرەتا ئێمە ڕێنمایەکین کە 24 سەعاتی لە دەمی بکات فێریەکەین چۆن دەری بێنێت چۆن تێیکاتەوە چۆن بیشوات چی بخوات چی نەخوا ئەمانەی پێڵێ بەڵام کێشەکە لێرەوە دەست پێکا بە تایبەتی لە هەرزەکار و تەمەنی ئەوانەی کەینن گوێڕایەڵ نابن پابەند نابن بە لە دەمکردنەکەی زۆربەی جار تووشی وا بن دانەکانیان کەمێک جوڵەی تێکرد دوای چەند مانگێک سەردانەکەن جاری وایە ئەوەندە جوڵەی تێکەوتووە لە ئیهمالی کەسەکە و بەکارنێنانەکەی پێویست بەوە کە دووبارە تەل دابنێتەوە کاتە دانەکە کاک دکتۆر ئەمە زۆر گرنگە ئەگەری هەیە ئەم دانەمان ناڕێک بێتەوە ئەگەر لە دوای بە چارەسەرەکان ئەم دڵنیایی هەنگاوانە بە نەگرینە بەر. دڵنیایی وایە چۆن چونکە تۆ دان لە ناو ئێسقان و پوکایە کۆ بە کۆمەڵێک بەستەر بەستراوەتەوە بە ئێسقانەکە ئێمە ئەیجوڵێنین کەسی وایە بۆ نمونە دانەکەی پانزە ساڵە لارە ئێمە ئێستا بە ساڵێ بۆمان ڕێک کردووە ئەم ڕاستە. دانە ئەوێ بچێتەوە شوێنی کە یەکەم جار لێی بووە لە ڕێگەی ئەو بەستەرانەی کە بەستراوەتەوە بین ئەیانە دانەکە بجوڵێننەوە ئێمە ڕێگری لێکەین لە ڕێگەی ئەو retainer ەوە بۆی کە نەڕوا بەڵام کەسەکە کە بەکاری نێنێ بە دڵنایی ناڵێن سەڵەسە وەک خۆی لێتەوە بەڵام ڕادەیەکی باشیشە جوڵە دانەکان. دکتۆر ئەمە بۆ هەموو تەمەنێک بۆ شێوازەیە؟ بە دڵنیایی بۆ هەر کەسێک دان ڕاستکردنەوە ئەنجام بات لە دواییە ئیلا پێویستی بەوە بێت retainer ی بۆ دابنرێت retainer ەکەش بۆ دووجارە بکەوتمان یا تەلێکی باریکە لە دیونا یان کیفێکی ئاویە بۆی دانێ. زۆر باشە ڕێنمایی تۆ بۆ کەسێک کە ئێستا تەلی دانی هەیە وەکو ڕێنمایەکی عام ئەگەر پێیان بڵێیت ڕێنمایەکان چین کە پێویستە زیاتر جەختی لەسەر بکرێتەوە و دایمە ئاگاداری بن؟ وەڵا بە پلەی یەکەم شتنی دانەکانە چونکە زۆر زۆر کێشەمانە خەڵکی وایە کە یەکەم جار تەل دانێ لەوانەیە هیچ دانێکی کلۆر نەبێ بەڵام کە تەلەکە لێکاتەوە لەوانەیە چەند دانێکی کلۆر بووبێ دوای دایک و باوکەکەیان خزم کەسەکەی لەوانەیە جێی پرسیار بێت لەلایان بۆچی دانەکانی کلۆر بوو لەبەرئەوەی کە ئیلتیزامی نەکرد چونکە بەڕاستی کە تەل و نقێم دانرێت دانەکان قەرەباڵەخە بێ شتنی زۆر زۆر قورسە بێ لەبەرئەوە من ئامۆژگاریم ئەوەیە پابەند بن بە ڕێنماکان بە شتن غەرغەرەکردن بەکارهێنانی دەزووی بینی دانەکان فڵچەی بینی دانەکان لەگەڵ ئەمەشە سەردانکردنی پزیشکەکەی لە کاتی خۆیە ئەوە زۆر زۆر مهمە نەخۆشی وا لەوانەیە چوار پێنج مانگ جارێ سێ چوار مانگ جارێ سەردان بکاتەوە لە کاتێکا خۆی پێویستە هەموو مانگێک سەردان بکە کەواتە شتن و سەردانکردن لە کاتی خۆیا زۆر زۆر زەڕوورە. دەستەکانت خۆش بێ من هیچ پرسیارێک نەماوە لێم هەرگیز. نەکرد تۆ ئەگەر پرسیارێک خۆت نەماوە شتێک مابێ شتێک ئێمە مابێ پرسیارمان سەرکەوتوو نەکردبێ. سەرکەوتوو بن ڕاستی وەڵایی ڕاستکردنەوەی دانەکان پرۆسەیەکی زەڕوور و پێویستە کاریگەری هەیە لەسەر ژیانی شەخسی کەسەکان لەبەرئەو کەسانەی کە هەست دەکەن پێویستیان بە دان ڕاستکردنەوەیە ئامۆژگاریان ئەکەم بە زوویی سەردانی پزیشکی پسپۆری ڕاستکردنەوەی دان بکەن. زۆر سپاس بۆ دکتۆر هەرگیز. بەختیار ئازاد ماستەر لە ڕاستکردنەوەی شەویلگە و ڕوو سپاس بۆ ئەوەی کە لەگەڵمان ئامادە سپاس بۆ بووی ئێوەش بۆ سەرکەوتوو بن. زانیاریانەی کە پێت بەخشی. دەست خۆش.